ئاگر لە بینای خوێندنگەیەکی پیرەمەگرون کاوەرەکانی تێدانیشتەجێن کەوتووەتەوە بەهۆی ئاگرەکەشەوە بەشێکی بینایی خوێندنگەکە سوتە. سیروان سەرحات بەڕێوەبەری ناحیەی پیرەمەگرون باکێنەی ڕاگەیاند سەرلەبانی ئەم ڕواگر لە خوێندنگەی ماردین لە پیرەمەگرون کەوتووەتەوە بەشێکی بینایی خوێندنگەکە سوتاوە، بەڵام هیچ زیانێکی جانی لێ نەکەوتەوە. وتیشی لە ماوەیەکی کەمدا تیمەکانی بەرگری شارستانی ئاگرەکان کۆنترۆڵ کردووە، بەپێی زانیاریە سەرەتایەکانیش ئاگرەکە بەهۆی شۆرتی کارەباوە کەوتووەتەوە. خوێندنگەی ماردین لە پیرەمەگرون نزیکەی 15 خێزانی ئاوەرەی شەبەکی تێدانیشتەجێ و بەهۆی ئاگرەکەشەوە زیانی مادی زۆر بە بینایی خوێندنگەکە گەیشتووە. ئەم خوێندنگە بەشێکی بەکارهێنراوە بۆ ئاوارەکانی برا شەبەکەکان و ئەم بەیان یاگەداکەن کە بۆی شۆرتی ئاگری کەوتوتەوە پاشەوەی فەرمانگەی بەرگری شارستانی و لایەنە پەیوەندیدارەکەمان ئاگادار کردەوە لە گڵاتشۆ بۆ کۆنتۆلکردنی ئاگرەکە. خۆشبەختانە توانیان کۆنتۆلی ئاگرە بکەن و ئەوەی ئێمە سەردانمان کردووە زیانی یانی نەبووە، خۆشبەختانەوە زیانی مادی بۆ بەر مەکتەبە کەوتووە و بەدواشوونەکەین ئەوەیشی کە سەرەتایەکەی دەرکەوتووە کە لە شۆرتی کارەباوە بووە، لە ناو سەقفە داخراوەکە بووە. برایانی بەرگری شارستانی لە ماوەیەکی کە دیاریکراوە تا کۆنتۆلی ئاگرەکان کردووە. دەستخۆشیان لێکەین.